بەڕبەتی ڕێنان و پیشەی گەرمیان تایبەت بۆ کەناڵی کەرکووک ژمارە و گەنجانە دەخاتە ڕوو کە لە ساڵی ڕابردوودا بەشداریان لە خولەکانی ڕێنان و پیشەی بەڕبەتیەکە کردووە. بەڕبەری گشتی ڕێنان و پیشەی گەرمیان ئاماژە بۆ ئەش دەکات مەبەست لە کردنەوە خولانە یارمەتیدان و هاوکاریکردنی گەنجان بووە تا ببن بە خاوەن پیشەیەکی دیاریکراوی خۆیان. ڕەنشی دەکاتەوە خولەکانی ڕێنان و پیشەی بەڕبەتیەکە بە شێوەیەکی وەرزی بەڕێوە دەچێت و بەبێ بەرامبەر بەشداربووان لەو خولانە سودمەند دەبن و دەتوانن دوای بەدەستهێنانی قەرزی بچووک ببنە خاوەن پیشەی تایبەت بە خۆیان. لە کۆنگرێکی ڕۆژنامەوانیدا بەڕێوەبەرایەتی گشتی هاتوچۆی گەرمیان ئاماری ڕوودا و داهاتی ساڵی 2016 بەڕێوەبەرایەتیەکانی خستە ڕوو. بەپێ ئەوە ئامارەشیان کۆی گشتی ئەو ڕووداوە جۆراوجۆرانەی کە لە ساڵی 2016دا ڕوویان داوە 13319 سەرپێچی جۆراوجۆر تۆمار کراون. بەراوردیش بە ساڵی 2015 69859 سەرپێچین. سەرجەم ڕووداوە جۆراوجۆرەکانی هاتوچۆش لە سنووری ئیداری گەرمیان بە ڕێژەیەکی بەرچاو ڕوویان لە کەمی کردووە. بەرە ساڵی پار 61 هاوڵاتی گیانی لەدەستداوە و دیارە بێگومان بەپێ ئەو پۆلینەی کە لە بەردەستی ئێمەیە جیاوازی کراون لەناو نێر و مێ بۆ نمونە 21یان لە نێر بووە و 15یان لە ڕێگەزی مێ بووە، ئەوانەی کە گیانیان لەدەستداوە ئۆتۆمبیلانەی کە توشی ڕووداوی هاتوچۆ بوون 116 ئۆتۆمبیل لە جۆری تایبەت بووە و لەگەڵ ئەوەش 125 ئۆتۆمبیل هەڵگری مۆڵەتی باڵنگ گشتی بۆ ئۆتۆمبیلە گشتیەکان و ماتۆرسکیل 19 ماتۆرسکی توشی ڕووداوی هاتوچۆ بووە. دیارە ئەوانەشی بەبێ مۆڵەت ئۆتۆمبیلان لێبخوڕیوەش 31 هاوڵاتی توشی ڕووداوی هاتوچۆ بوون. بێگومانەو کەسی کە هەڵگری مۆڵەتی شۆفێری نەبێ شارەزایی نیە لە یاسا و ڕێنماییەکانی هاتوچۆ، بۆیە زۆربەی کات کە ناتوانێت خوێندنەوە هەبێ بۆ هێما و ڕێنماییەکانی هاتوچۆ کاتە توشی ڕووداوی هاتوچۆ دەبێت. ئەو سەرپێچانەی کە ئەم ساڵ تۆمار کراوە لەلایەن مەفرەزەکانی هاتوچۆ، چ لە ناوشار بێت چ لە دەرەوەی شار چ مەفرەزە گەڕۆکەکان، 13319 سەرپێچی تۆمار کراوە. دیارە بە بەراورد بە ساڵی ڕابردوو ئەم سەرپێچیانە کەمی کردووە. ساڵی پار 69859 سەرپێچی تۆمار کرا کە ئەمە ڕەقەمێکی زۆرە، واتە جیاوازیەکیان زۆرە. هەر لەو کۆنگرێدا وتەبێژەکەی هاتوچۆی گەرمیان ئەوەشی خستە ڕوو کە ساڵی 2016 291 ڕووداوی هاتوچۆ ڕوویان داوە. بەراودیش بە ساڵی 2015 537 ڕووداو بوونە بە ڕێژەیەکی بەرچاو کەمیان کردووە. ئاماژەی بۆ ئەوەش کرد کە هۆکاری سەرەکی ئەم ڕووداوانەش لە ئەم ساڵدا قەیرانی دارایی بووە، چونکە زۆربەی پرۆژەکانی ڕێگاوبان وەستێنراون و ڕێگاکانی شاڵوچۆڵی و خراپیەکی زۆریان تێدایە. لەلایەکی تریشەوە پابەند نەبوونی شۆفێران بە ڕێنماییەکانی هاتوچۆ و خراپی کواڵیتی ئۆتۆمبیلەکان یەکێکی تر بوونە لە هۆکارە سەرەکی ڕووداوەکان. کۆی داهاتی بەڕێوەبەرایەتیەکەشیان لە ساڵی 2016دا 1.91 ملیۆن دینار بووە. ئەو ڕووداوانەش کە ڕوویاندا ئەم ساڵ 291 ڕووداوی هاتوچۆ بووە و ساڵی پاریش دیارە ڕووداوەکان زیاتر بووە، 537 ڕووداوی هاتوچۆ بووە. ئێرەش بە شێوازێکی سەرەکی ئەتوانی بڵێن خراپی ڕێگاوبان هۆکاری یەکەمە پاشان پابەند نەبوونی شۆفێران و پاشان خراپی کواڵیتی ئۆتۆمبیل. بەڵام لەپاڵ ئەمە چەند هۆکارێکی تر هەیە کە ئەم ساڵ ئێمە هەست دەکەین کاریگەری هەبووە بە تایبەت قەیرانی دارایی. کۆی ئەو داهاتش کە لە ساڵی ڕابردوو لە بەڕێوەبەرایەتی هاتوچۆی گەرمیان هەبووە 1.91 ملیۆن دینار بوو. ئەگەرچی سەرجەم ڕووداوە جۆراوجۆرەکانی هاتوچۆ لە سنوورەکەدا ڕوویان لە کەمی کردووە، بەڵام زۆرترین ڕووداوی هاتوچۆ کە سەدان بریندار و مردنی لێکەوتووەتەوە هەریەک لە ڕێگەکانی کەلار سلێمانی و کەلار کفری بوون. ئەوانیش بۆی یەکسایدی و خراپی هەردوو ڕێگەکەوە کە سەرەکی ترین ڕێگەن بۆ بەستنەوەی گەرمیان بە پارێزگای سلێمانی و ناوچەکانی ناوەڕاست و باشووری عێراقەوە. دڵنیا مەحموود، کەناڵی کەرکووک، قەزای کەلار.